بوونەیە دەرباسبوونە 100 سالی لە سەر پەیمانە سایکس-پیکۆ ئەنجومانە نیشتیمانی یا کوردی خۆنیشاندانێک لە پێش نەویستگەها سەرۆکوەزیرێ بریتانیایە لە لۆندۆنێ لە دارخست. 100 ساڵە بەری خەنچەرێک دلێ گەلێ مە وڵاتێ مە خستن ئەو خەنچەر ئەو برین هەرەیش بەردەوامە لە ئیرۆ لە ڕۆژهەڵاتە ناوین سینۆر نەمانە سینۆر سەر و بنی بوون هەروەها لە باشوورێن کوردستانێ نکار رەفەرەندوم پێکتینن و حازریاوێ دکن ئەم جیوە کوردێن دەروای وڵات پشکریە دەدنێ ئەم دەبێژن ئەو خانچەرا زەنگ ئەمێ بکشینن ئارمانجا وێ پەیمانێ هەفپارکردنە عەردا ڕۆژهەڵاتە ناوین دناو بریتانیا و فرەنسەدا و دناو هەفپارکردنە وڵاتاندا کوردستان هاتە پەرچەکردن دناو تورکیێ ئیرانێ عێراقێ و سووریێدا ام 200 سالن جی ام جوا اتفاقیه ام دکشینن یعنی ام و پر تأثیر خواهی بندوره خواهی پر نگتیف لسر لسر واره کرده هبین یا چیتر دوا یعنی روژان آقا دا انو ولاته ما سر بخوابه وک هر ولات که ام بشین سر فیراز بن و حقی ما واره استاندن و ما وان اپیل کر یعنی ما جوان خواست ما گوت ونجی باعتبار انو ون وفا اتفاق اتفاقی دینایی به فرانسه را دوی اون خواه وگرن اره 100 سال سر پیمان سایکس پیکو در باز بو لیلگور روش روشلحات ناوین جی 5 سالیم بوریده و سیاست ناو دولتی خویای ایدی دماوی تواو بویه بلکی ناوی نس کایس پیکوس به بلکی ناوی که دنی لی بکن لی بلی او پایمانا کو نو ورا چه کرن از باورم ای کردستانی بده کردا از شبوی تو پارتی نه هادمه از کردم از کردستانی ما از بوی کردستانی هاتمه ایرول وی وی آله وی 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 قاده نه پوستر سروکو هنه نه ای پارتی هنه آلا کردستانی هیا ای رقیب هیا چیکی دلی مده کردستان هیا پارتی او برجواندی دنی تشتک جمعتنه تفیک و گلک خوپشاندان لأوروپا در کتن جبونا شرمزار کرنا پیمانا سایکس پیکو و مزنترین یک لباجار کولنه بو لدمین تایبتیک جدر کتنا کردان لبریتانیا جبرکو بریتانیا آلیک و پیمانه بو جوان ابراهیم اورنت نیوز لندن